امکاتتان باش بینرانی خوشویستی برنامه روژو. لروژانی شمه و یک شمه ام هفته دا رکراوی یو این پی او نوزده همین کنگره خوی بره و بردو دسته سروکایتی نوی حل بجرد. کاک علی عبدالزاده وکو نوینری حزب دموکراتی کردستانی ایران لم رکراویا لم کنگره دا بشتر بوا وکو یک اک لاندامانی دسته سروکایتی حل بجرد راوا لبرنامه امجاره روژو دا لگل کاک علی زیاتر لسر ام بابتا صدقین کاک علی امکاتت باش و سپاس با بشتارید. او کاتی ایوش باش و زور سپاس با درفتی که به ایمتان دا کلم برنامه دا بشداری بکن. هر بجین. کاک علی با اوه دست ببکن. رکراوی یو این پیو بگشتی چه جور رکراوی که و کارو چالاکی کنی چوارچه وکی چونه؟ بله. پیشکی پیم خوش باستی او بکم که رکراوی نتوا به دولتکان یا باشتر بلیم نتوا به نوینرکان راستی دا لیازده منگی دوی 1991 دامزران او رخراوه او کات و استاش لسر دو آماندی سرکی دامزراوه یکم آماندزوه که ببیتا پردیکی پیوندی لراسی دا لنیوان نتوکانی یا او گلانی که ظلمیان لدکری لجیهان دا و کوملگای نیو دواتی بگشتی دنگی اوان بگیانیتن با کوملگای نیو نتوی وک رخراوکانی وک یو این و رخراوکانی تری جیهانی دو هم آماندی و رخراول راستی دا اویه که پلاتفورم اک بیتن بو هاو دنگی و هاو سوزی لبینی گلان و نتوانی ظلم لیکراو لجیهان دا. لرگه یو این پیوه دا راستی دا اما دلفت من زوره که هاو سوزی بران بر بی اکتر در برین و هاو کات بتوانین لو تجربه و لو ازمونه خبات دج بظلم زور هیا لبشکانی خومان دا پیکو باستی بکن و لیکتر شد فیر بین. بویا رخراوی نتوکانی به دولت یا بینونر لسر او دو آمان در سرکه دامز راوا و حتی استاش هر لو استایه ده کار ده کارتو تیه ده کشد. زور باشا. کاک علی حزبی دموکرات هر واقع آماجم پیکریه که لاندامانی ام رخراوی اما به توزه کش لسر اقصه من بب که حزبی دموکرات لکیه ولم رخراوی ده بوتا اندام. بله. یار حزب دموکراتی کردستان ایران بدرجایی میجو حولی داوه که دنگی کرد و به تایبتی کرد لروشالاتی کردستان بگینه تا ناوند سیاسی کانی جیهان و هر بویش بو حزب دموکراتی کردستان ایران هل سرطای هشتای کانه و حولی داوه لرگای بونمونه رخراوی سوسیالیست انترناسیونال دنگی کرد بگینه تن به ناوندی بریارده لجیهان دا و هر بویش بو و لراستای او فکر کنه ویش بو که لسال 2000 حزب دموکراتی کردستان ایران با رسمی بو نو اندام لرخراوی نتوا به دولتکان و لو کاتوا تا استا که چالاکانا دنگی روشلاتی کردستانی گاندوا با ناوندکانی بریارده لجیهان دا و لراستی دا حزب دموکرات نو نراتی روشلاتی کردستان دا کاتن لم رخراوی دا. زور باشه. کاک علی پشتری شما جد باو کرد که بون لم رکراوه توانه درفتی که زور باش. به امه بزنم تا چند وکو حزب دموکرات توانی و تانه لم درفتا کلک ور بگرن وکو نوینری نتوه به دولتی کرد. بله. بگو من اما وک نوینراتی روشالاتی کردستان همیشه لحول ده بوینه که لرگای رخراوی و انپیو دنگی خو من بگینین با جیهان و کمالگای نیو دولتی بگشتی لراستی دا و چالاکی کن من جور او جور بونه توانی من بونمونه کبونه و فیک بینین لعاستی پلمانی اروپا دا لعاستی ناواندکانی دی که جیهانی دا بوی لوی باسی کردو او ظلم زوریه که برانبر بکرده کریتن لوی دا باسی بکین زور جار بو که راپورتی تایبتی منوسی و بو یو این که لوی دا بشوی یکی ورتر و درستر باسمان لو ظلم زوره که بران برگلی کل روشلاتی کردستان دکریت و کرد بگشتی لراستی دا دکریت بیهنی نبر باسو و او شتانه که کمار اسلامی دیلتن که چواشکاری تیرا دکاتن راستی بکینه وام و لزور در فتی دی کش دا توانی مانا کلگ ورگرین و یو این پی او و پردیکی پیوندی راستی دا کارمان دگل کردوام ولی همان کاتیش دا توانی مانا لو ازمون گرینگانه که نتوکانی دی که هیانا لخبات و چالاکی برانبر ظلم زوری کلگور گرین و لیان فیر بین ولی هاو کات او ازمونانه که ایم همانا بیده این بوان
و پێم خۆشە لێرەدا ئاماژە بەوە بکەم کە حیزبی دیموکراتی کوردستان ئێران باوەڕی ئەوە بووە کە ئێمە دەبێ بەگشتی چاو لە زوڵم و زۆری بکەین لە جیهاندا. هەر بۆیەش بووە ئێمە هەوڵمان داوە کە ببین بە ئەندامی دەستەی سەرۆکایەتی ئەو ڕێکخراوەیەوە و لەوێدا نەک تەنها دەنگی کورد بەڵکو دەنگی نەتەوەکانی تریش باشتر بگەیەنین بە ناوەندی بڕیارداری جیهان. بۆیە ئێمە هەوڵمان داوە چالاکانە فعالانە لە دەستەی سەرۆکایەتیدا کار بکەین و نەک تەنها بۆ گەلی کورد و بۆ گشت گەلانی دیکە کە زۆر زۆریان لێدەکرێتن. کەوابوو گرنگی هەبوونی حزبی دیموکرات لەم ڕێکخراوەیەدا تەنیا لەبەر خۆی نیە، بەرژەوەندی باڵای نەتەوەییەوە نیە؟ بێگومان بەرژەوەندی باڵای نەتەوەیی کوردە و لە هەمان کاتیشدا وەک باسم کرد ئێمە بەپەرۆشەوە دەڕەوانینە ئەو زوڵم زۆرە و ئەو سەرکوتەی کە بەرامبەر نەتەوەکانی تری جیهان دەکرێتن. بۆیە پێمان وایە کە خەباتی ئێمە و خەبات بۆ ئازادی و خەبات بۆ دەستەبەرکردنی مافەکانمان لە ڕۆژهەڵاتی کوردستان پەیوەستە بە خەبات و چالاکی و تێکۆشانی نەتەوەکانی تر لە بەشەکانی جیهان کە ئەوانیش وەک ئێمە خەبات دەکەن بۆ دەستەبەرکردنی مافە نەتەوەکانی خۆیان. بۆیە هەوڵمان داوە ئێمە ئەو دەنگی ئەوانیش بین، نەک تەنها دەنگی کورد و ڕۆژهەڵاتی کوردستان بەڵکو دەنگی نەتەوەکانی تریش بین لەو پەیوەندیەدا. زۆر باشە کاک علی. دیارە لە ڕۆژانی شەمە و یەکشەمەدا کۆنگرەکە لە دوو ڕۆژی کاریدا بەڕێوەچوو. پێم خۆشە بزانم بەگشتی چۆناوچۆن بەڕێوەچوو ئەو خاڵە گرنگانەی کە لەو کۆنگرەیەدا باسیان لێوەکرا، بەتایبەت سەبارەت بە پرسی کورد چی بوون؟ بەڵێ دیارە، لە دەرفەتێکی ئەوە کوردا لەوانەیە مەجار نەبێتن کە هەموو ئەوردەکاریانە باس بکەم. بۆیە پێم خۆش بوو تەنها ئاماژە بە چەند خاڵێکی گرنگ بکەم. یەکەمیان ئەوە بوو کە لەو ڕۆژی یەکەمی کۆنگرەدا باسی چەند کەمپین یاخود بڵێم ستراتیجی داهاتووی ئەو ڕێکخراوەیە بکەین بۆ کار و چالاکی لە دوو ساڵی داهاتوودا. بۆیە باسێکی چروپڕ کرا لەو پەیوەندیەدا کە چۆن دەتوانین پرسی ئەو نەتەوانە ئەو نەتوانە کە ئەندامن لەو ڕێکخراوەیەدا زیاتر بەرز بکەینەوە لە ئاستی کۆمەلگای نێونەتەوەییدا. بۆیە ئێمەش چالاکانە لەو باسانەدا بەشداریمان کرد. باسێکی گرین کە لەو پەیوەندیەدا کرا سەبارەت بە مافی چارەی خۆنووسین بوو کە بە شێوەیەک هەموومان پێکەوە کۆ دەکاتەوە، چونکە پێمان وایە کە مافی چارەی خۆنووسین نەک تەنهاوە دەگەیەنێت کە توت وڵاتی سەربەخۆتە بێتن، بەڵکو دەتوانێت لە سادەترین مافەکانەوە دەست پێ بکە هەتاکو سەربەخۆییم. بۆیە ئەوە شتێکە کە هەموو ئەو ئەندامانی ئەو ڕێکخراوەیە پێکەوە لەسەری کۆکن. لە دەرفەتێکی تری کۆنفرانسەکەدا یا بڵێن کۆنگرەکەدا لە ڕاستیدا باسی ڕەوش و خەبات و کار و چالاکی و ئەو زوڵم زۆرەی بەرامبەر ئەو ئەندامانە دەکرێت هاتە بەرباس. ئێمەش وەک حیزبی دیموکراتی کوردستانی ئێران بێگومان گوتارێکمان پێشکەش کرد لەسەر ئەو ڕەوشی نالەباری مافی مرۆڤ و کشتوکشتارێک کە لە کوردستانی ڕۆژهەڵات دەکرێتن. من بۆ خۆم لەوێ باسم بۆ نمونە لە ڕێژەی بەرزکردبوونەوەی لە سێدارەدانی لاوانی کورد و نەتەوەکانی تری ئێران کرد کە بە خۆشیەوە بەپەرۆشەوە لەلایەن کۆنگرەوە ڕواندرا و مەسەلەیە. و بەشێکی تری کۆنگرە فەرخان کرا بوو بۆ ئەو بڕیارنامانە کە لەلایەن ئەندامانی ئەو ڕێکخراوەیە هاتبوو. ئێمەش وەک حیزبی دیموکراتی کوردستانی ئێران ڕەشنووسێکمان تەقدیم بە کۆنگرە کرد کە بە خۆشیەوە بە تێگرای دەنگ پەسەند کرا. دەکرێت بڵێم لەو بڕیارنامەیەدا کە پەسەند کرا چەند شتی گرنگی تێدا بوو. یەکیان ئەوە بوو کە کۆنگرەی نەتەوەکانی بێدەوڵەت یا بیونەنەر پشتیوانی خۆی بۆ خەباتی ڕەواگەلی کورد و نەتەوەکانی تری ئێران دووپات کردەوە و پێی وایە کە خەباتی ئێمە بۆ دیموکراسی، بۆ گەیشتن بە ئازادی، بۆ گەیشتن بە مافە سەرەتایەتیەکانمان گرنگە و پشتیوانی لێ دەکەن. لە بەشێکی دیکەدا هاتووە کە پشتیوانی خۆی دەردەبڕێتن بۆ و یا بڵێم محکومی لە سێدارەدانی چالاکیانی مافی مرۆڤ، سیاسەتوانان و چالاکیانی مەدەنی بەگشتی دەکاتن و داوا لە کۆماری ئیسلامی دەکاتن کە بە زووترین کات ئەو زیندانانیەی کە بۆ کەمترین مافەکانی خۆیان داوا دەکەن کە زیندان کراون، سزا دراون، ئازاد بکاتن.
بۆیە ئەوەش بێگومان خاڵێکی گرنگ بوو و دەستکەوتێکی گرنگ بوو بۆ ڕۆژهەڵاتی کوردستان و بۆ حیزبی دیموکراتی کوردستان ئێران. لە بەشێکی تری دیکەدا کە پێشتریش ئاماژەمان پێدا هەڵبژاردن کرا بۆ دەستەی سەرۆکایەتی ئەو ڕێکخراوەیە و ئێمەش و منیش وەک نوێنەری حیزبی دیموکراتی کوردستان ئێران و ڕۆژهەڵاتی کوردستان خۆم کاندید کرد و زۆرترین دەنگم هێناوە، یا بڵێم زۆرترین یەکێک لەو زۆرترین دەنگانم هێناوە لە کۆنگرەکەدا. دووبارە متمانەی وم پێدراوە کە وەک ئەندامێکی دەستەی سەرۆکایەتی کار بکەم و ئەوەش بێگومان دەستکەوتێکی گەورەیە بۆ حیزبی دیموکرات و ڕۆژهەڵاتی کوردستان بگشتی. بەڵێ کاک عەلی، دیارە ئاماژەت بۆ کرد کە لە دەستەی سەرۆکایەتیدا هەڵبژێردرای، بەڵام ئەمە بزانم تا چەند ئەمە جیا لەوەی کە بۆ حزبی دیموکرات دەتوانێت گرنگ بێت، تا چەند بۆ پرسی نەتەوەی ئێمە وەکو کورد دەتوانێت گرنگ بێت کە کەسێکی کورد لە بەشی سەرۆکایەتی ئەم ڕێکخراوەیەدا بێت؟ وەک پێشتر ئاماژەم پێدا حیزبی دیموکراتی کوردستانی ئێران لە درێژەی ئەندامەتی لەم ڕێکخراوەیەدا بە پەرۆشەوە دەڕوانێتە ڕەوشی نالەبار و زوڵم و سەرکوت بەرامبەر بۆ گەلانەی تری جیهان کە دەکرێن. و بۆیە لەو پەیوەندیدا هەوڵمان داوە کە چالاکانە بەشدار بین و یەکێک بین لە ئەندامانی سەرۆکایەتی ئەو ڕێکخراوەیە و دەنگی گەلانی تریش بگێنین بە جیهان. بێگومان پێگەی حزبی دیموکرات بە وەک ئەندامێکی سەرۆکایەتی ئەوەندەی تر گرنگ دەگەیەنێ و گرنگەکەشی لەوەدایە کە ئێمەوە لە چەندین کۆنگرەی ئەو ڕێکخراوەیەدا خۆمان کاندید کردووە و متمانەی ئەومان پێدراوە کە دووبارە و سێبارە ببینە ئەندامی دەستەی سەرۆکایەتی. بێگومان ئەوەش ئەوە دەگەیەنێ کە حزبی دیموکراتی کوردستان ئێران پێگەیەکی بەهێزی هەیە لە ناو گەلانی تر کە ئەوانیش وەک ئێمە خەبات دەکەن بۆ ئەوەی کە سربەخۆ بن بۆ ئەوەی بگەن بە مافە دموکراتیەکانیان. زۆر باشە کاک عەلی، دیارە لە قسەکاندا ماژت بۆ کرد کە لە ڕۆژێکدا کە کنگرەکە بەڕێوە چووە وەکو حزبی دیموکرات وتارێکتان پێشکەش کردووە، باستان لە پێشێلکارەکانی مافی مرۆڤ کردووە، ئەمە بزانم تا چەند گرینگە بەرزکردنەوەی ئەم دەنگە لە UNPO و باسکردن لەو کێشانەی کە لە ئێراندا هەیە، ئایا ئەتوانێت بەڕاستی ئاکامێکیشی بەدواوە بێت بۆ ئێمە؟ بەڵێ بەڵێ، من پێم وایە کە بەرزکردنەوەی دەنگی ئێمە لەو کۆنگرەوێدا و هێنانە بەرباسی ئەو گیر و گرفتانە و ئەو کێشەکارانەی مافی مرۆڤ کە لە ئێراندا دەکرێن بەرامبەر بە کورد و نەتەوەکانی دیکە زۆر گرینگە. یەکەمەوە کە بێگومان وەک زانیاریەکی گشتی دەدرێ بەو نەتەوانە کە ئەوانیش لە کەناڵەکانی خۆیان لە ڕاگەیاندنەکانی خۆیان باسی دەکەنەوە و بەو شێوە دەتوانین دەنگی ئێمە و دەنگی ئەو زوڵم و زۆر و سەرکوتەی کە لە ئێراندا دەکرێت زیاتر بگێندرێ بە نەتەوەکانی تری جیهان. و لە هەمان کاتیشدا دەرفەتێکی باشە بۆ ئێمە کە بێگومان بە کۆماری ئیسلامی بڵین کە ڕێکخراوی جیهانی هەیە وەک UNPO کە بەردەوام بەدوا چوون دەکاتن بۆ ئەو زوڵم و سەرکوتیەی کە بەرامبەر کورد و نەتەوەکانی تری ئێران دەکرێتن. بۆیە پەیامێکی بەهێزە بە نەزەری من بۆ کۆماری ئیسلامی کە چیتر کۆمەلگای نێودەوڵەتی و چیتر ڕێکخراوی UNPO ئەو زوڵم و زۆریە کە بەرامبەر کورد دەکرێت قبوڵی ناکاتن. کاک عەلی، ئێوە ئێستا وەکو نوێنەری گەورەترین نەتەوەی بێدەوڵەتی کورد لە UNPO لە دەستەی سەرۆکایەتیدان، ئایا خۆتان ئامادە کردووە بۆ ئەرکە قورسە؟ بێگومان وەختی دەوێت و کاتی دەوێت لە ئەستۆگرتنی ئەرکێکی لەم شێوەیە، چونکە ئێمە بەبەردەوام کۆبوونەوەمان هەیە و بەردەوام کار و چالاکیەکانی سکرتاریەتی UNPO ئاگامان لێیە و پشتیوانیان دەکەین بۆ چاتر بەڕێوەبردنیان. بەڵام بێگومان ئەو ماندووبوونە و ئەو حزیەتە زۆر کەمترە لەوەی کە ئێمە دەتوانین بەدەستی بێنین. بۆیە بوونی ئێمە لەوێدا بەڕاستی زۆر گرینگە، وەک پێشتر باسم کرد، نەک وەک نوێنەری ڕۆژهەڵاتی کوردستان بەڵکو تاقە دەنگێکی کوردین لەم ڕێکخراوەیەدا. بۆیە گرینگە بوونمان لەوێدا و گرینگە کە دەنگی کورد لە هەموو شوێنێک کە بۆمان دەکرێت بیگێنین. بۆیە ئەندام بوونمان لە دەستەی سەرۆکایەتی بێگومان پێگەیەکەمان بەهێزتر دەکات کە دەنگەکەمان زیاتر بگاتن بە کۆمەلگای نێونەتەوەیی. هیوای سەرکەوتنمان بۆتان هەیە.
زۆر سوپاس بۆ ئێوە. کاک علی عەبدیلزادە، نوێنەری حزبی دموکراتی کوردستانی ئێران لە ڕێکخراوی UNPO، زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە و سوپاس بۆ بەشداریتان. بینەرانی خۆشەویست، بەرنامە ڕۆژەوی ئەمجارم پێشکەش کردن. سوپاس بۆ یەکەتا کوێستا بینەرمان بوون. سوپاس بۆ هاوکارانیشم. تا دیدارێکی تر، هەر شاد بن.